کە بۆیە هۆی گیانلەدەستدانی چوار کەس کە لە یەک ئوتومبێلدا بوون. بەپێی زانیاریەکان بریتین لە دوو منداڵ و ژن و پیاوێک. پاشان لەلایەن تیمەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی دوکان کە سەر بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانین بە سەیارەی تەندروستی هێنراونەتە طب عدلی کە ئێستا ئێمە لە طب عدلی سلێمانین و لە ئێستادا ئێمە چاوەڕێی لایەنی پەیوەندیدارین بۆ ناسینەوەی ناسنامەکانیان کە بەداخەوە تا ئەم ساتە هیچ کەس و کارێکیان سەردانیان نەکردوین و هیچ کەسێک پەیوەندی بە ئێمەوە نەکردووە و ئەوەشی کە بەرپرسە لە با بڵێین ناسنامە یاخود لایەنی پەیوەندیدار ئەوان لەسەر خەتن دەگەڕێن بۆی بتوانین ناسنامەکانیان بدۆزینەوانێ و ئێمە لێرەوە سەرەخۆشی خۆمان ئاڕاستەی کەسوکاریان دەکەین و بە هیوای ئەوین کە ئەم ڕووداوە نەخوازراوانە جاری کە دووبارە نەبێتەوە لە ناوچەکەدا. بەڵێ ڕووداوەکە خۆی ئەو سەیارەی کە چوار حاڵەتەکە گیانی لەدەستداوە تێیدا سەیارەیەک بووە لە جۆری پرادۆ بووە کە بەهۆی ئەوە بووە کە بەر سەیارەیەکی بارهەڵگر کەوتووە، بەڵام بێگومان تا ئێستا ئێمە وردەکاری ڕووداوەکە نازانین و ئەو بۆ لایەنی پەیوەندیدار جێیەڵین کە ئەوان وردەکاری زیاتر بڵێن لەسەر بابەتەکە. بەداخەوە ڕێژەی سووتانەکە بە شێوازێکە کە هیچ ناسینەوەیەک نە لە جۆری ڕەگەز یاخود تا با بڵێم لە جۆری شێواوی با بڵێین دەموچاویشیان نەمانتوانیوە هیچ شتێک دەربخەین، بۆیە لە ئێستادا چاوەڕێی زانیاری زیاترەبین لە داهاتوودا. تەرمەکان جیاکراونەتەوە؟ تەرمەکان بێگومان بە پێی ئەوەی کە هەیە دوو منداڵ و ژن و پیاوێکن. بێگومان لە ڕووی تەندروستیەوە کاری ناساندنەوەی کەسێک ڕەنگە کارێکی قورس بێ و کاتێکی زیاتری بوێ لەوەی تا ئێمە بتوانین لە ڕێگەی کامێرەکانی چاودێری بە تایبەتی هی بازگەکان یاخود لە ڕێگەی بڵاوکردنەوەی ژمارەی ئوتومبێل و جۆری ئوتومبێلەکە و بە هاناوە هاتنی کەسوکاریان ڕەنگە ئەوە کارێکی ئاسانتر و خێراتر بێت تا ئەوەی لە ڕووی تەندروستیەوە زیاتر کاری لەسەر بکرێ. ئێمە تا ئێستا نازانین نە خەڵکی کوێن نە کێن، چونکە ئێمە چاوەڕێی ئەوەین کە وەکو پێم وتی لایەنی پەیوەندیدار و لە ئەگەری ئەوەی کە هیچ کەسێکیش نەیە بە هانایەوە ڕەنگە ئێمە ڕێکاری تەندروستی ورد بگرینە بەر، بەڵام بە ئەوە کاتی زۆر زیاتری ئەوێت بەراورد بەوەی کە ئەگەر بێتو ئێمە بتوانین لە ڕێگەی بڵاوکردنەوەی جۆری سەیارە و ژمارەکەیەوە یان لە ڕێگەی کامێرای بازگەکانەوە ئەگەر شێوە یاخود شکڵی ئەمانە دەرکەوتبێت و بڵاوکرێتەوە لە کەناڵەکان تا کەسوکاریان بێن بە هانایانەوە. بەڕاستی داواکاری لە هاوڵاتیان ئێستێ ئەوەی لەبەر دەستە کە ئەوەی دەبینرێت تەنها جۆری سەیارەکەیە لەگەڵ ڕەقەمەکەی ئەگەر هەر کەسێک هەر زانیارێکیە لەسەر بابەتەکە یاخود ئەگەر ناسینێکی دوور بە دوور ئەگەر لە گەڕەکەکەیەتی داواکارین بە زووترین کات پەیوەندیمان پێوە بکەن بۆی کاری جدی بکرێت لەسەری و کار لەسەر تەرمەکانیش بکرێت چونکە ئێستێ ئێمە لە ئێستادا چاوەڕێی کەسوکاری ئەم قوربانیانەین. ڕێژەکە بە شێوەیەکە کە ئێمە هیچ ناسینەوەیەکمان بۆ شکڵیان نەبووە، تەنانەت بە شێوازێک بووە کە ڕەنگە تەمەنەکانیشیان دیاری نەکرێ بۆمان لە ئێستادا.